خێزانەکانی مردنمان فراق الأحبة جابوونەوەی هاوسەرەکەتە. چەند کەس خێزانەکەی مردووە، چەند خێزان پیاوەکەی مردووە، چەند کەس جگەرگۆشەکەی مردووە، چەند کەس باوکو دایکی مردووە، کەسمان لی بێبەش نین. دەی مسلمانینە ئەوە برقیاتی قبل المەوتە، ئەوە ئینزارە، ئەوە جەرەسە لە بۆ هەمومان، بۆی بزانین ئەو مردنش بۆ ئەوان نییە، بۆ من و تۆیشە. مسلمانان، خوای تەعالا لە سوورەی زومەر لە ئایەی 30 ئەزانین نەفەرموویە چی؟ ڕوو ئەکاتە خۆشەویستترین مەخلوقی کە محەممەدە صلی الله عليه وسلم، پێ فەرمێ ئینەکە مەیت وإنهم ميتون. أي محمد صلى الله عليه وسلم إنك ميت وإنهم ميتون. أي محمد تو دمريت بلام أوانيش بدأت توادين هم دمرين. مسلمانك بمسلمان كافر معنوا، بخاص وخراب معنوا، بمصلح ومفسد معنوا، همو معننا لقنا دور رقم هيا كيتا يستابرا ودي ورقم علي كردوا. لدسي الراس مع جمارة هجده هيا، لدسي چپ مع جمارة هشتاويك هيا، هجده وهشتاويك كوي كروان وتونوكا، يعني دلالة لبون وتونو الرحمة كي خواهي پروردگار لبو قيامت. بلا مزانش كترشي ديايا اگر هجده لهشتاويك دركي 63 باقية، يعني تمني پیغمبر صلى الله عليه وسلم 63 ساڵیە. ئەو کەسە ئێستا تەمەنی گەیشتووەتە 63 بزانە خوا تەمەنی پێغەمبەرەکەی پێداوی لە دوای 63 چەندێ بژی خوا تەرحە، خوا هەدیەیە دایە پێ بۆ ئەوەی بگەڕێیتەوە. پیری علامەتە لە بۆ مردن، نەک علامەتە لە بۆ تەماحی زل، نەک علامەتە لە بۆ هەموو غەمی زیاتر. ئێمە هەتا پیر بی ڕەنێک گیرتر بی، کێشەمان زیاتر بێ، هەموو غەممان زیاتر بێ. برا بەڕێزەکانم، بە خوشکانی ئیماندارم،